یاریەکان پڕن لە چیرۆکی سەرنجڕاکێش گەیم پلەی ناوازە گرافیکی لە ڕاستی چوو بەڵام گەیمەران تەنیا بۆ بابەتانە یاریەکان ناکەن زۆرینەی کات پەرپێدەران هێلکەیەکی هەڵنەهێنراو لە نەوی یاریەکانی خۆیان جێدێڵن بۆ گەیمەرانەی کە حەز دەکەن هەموو شتێکی یاریەکە بدۆزنەوە دەیان دۆزنەوە دواتریش حەز دەکەن پاشان و هەموو شتێک دەزانن ئەمڕۆ باسی پێنج لە ئیستەر ئێگ یان نهێنیەکانی جی تی ئەی 5 دەکەین کە سەدان نهێنی و بابەتی دیکەی تێدایان بەڵام ئەمڕۆ تەنیا کاتمان بۆ پێنجدانە داناوە با داگرتنی دوگمەی لایک و سابسکرایب ڤیدیۆی دیکەی ناوازێ لەسەر ئەو بابەتە بڵاو دەکەمەوە ژمارە یەک ئێسکە پەیکەری نەهەنگ گەیمەرانی جی تی ئەی زۆرینەی کات بانکەکان دەبڕن یاخود ئۆتۆمبیلەکان دەدزن بەڵام گەیمەرێک بە ناوی کە ناخوێندرێتەوە لە وێبسایتی ڕێدت بۆ یەکەمین جار هەڵسا بەدۆزینەوەی ئێسکە پەیکەرێکی نەهەنگێکی زەبەلاح بەناو جی تی ئەی 5 گرنگییە و نهێنیە لەوە نییە کە ئێسکە پەیکەرەکە دەدۆزێتەوە وەڵکو لەوەیە لە چیرۆکی یاریەکە باز نەکراوە تەنیا وەکو هێلکەیەکی هەڵنەهێنراو لە ناوەڕاستی دەریایە گەورەی زەبەلاحەکەی جی تی ئەی 5 دانراوە ئێوەش دەتوانن بۆ خۆتان بچن و بیدۆزنەوە بەتایی خۆتان بیبین ژمارە دوو پێ گەورەکە بیگ فوت یاخود پێ گەورە ئەفسانەیەکی بەناوبانگە لە هەموو جیهان تران لە کوردستانیشەوە ئەفسانەیە هەیە یەکەم کەس کە ئەو پێ گەورەی لە جی تی ئەی 5 دۆزیەوە ناوی پاپاخانە لە ماڵپەڕی ڕێدت ئەو گەیمەرە و نهێنی دۆزیەوە کەوا گەیمەران بتوانن خۆیان بکەنە پێ گەورە چەندین تواناش وەردەگرن هەرچەندە پاپاخان دەڵێن وردەکاری و کاردانەوە لەگەڵ ئەم پێ گەورەیە زۆر کەمە و سنووردارە ناتوانیت ئۆتۆمبیل لێ خوڕیت یاخود مەلە بکەی یان بستێنە باڵەخانەکان کاتێک خۆ دەکەیتە پێ گەورە بەڵام خوێنەکەت زیاد دەکا و هێزەکە زیاد دەبێت و هێلکەیەکی هەڵنەهێنراو یاخود نهێنیەکی زۆر جوانی یاریەکەیە دەتوانن بۆ خۆتان تاقیق بکەنەوە ببنە پێ گەورە ژمارە سێ کەشتی ئاسمانیەکە یەکەم کەس کەشتی ئاسمانی یاخود UFO لە یاری جی تی ئەی 5 دۆزیەوە ئەم یوزەرنەیمە بوو بە ناوی بلند سێر بێست ئاشکرای کرد کەوا لە سێ شوێنی جیاواز دەتوانی ئەو UFO-یانە لە سێ کاتی جیاواز ببینی نهێنیەکی گەورەی یاریەکەیە و بەپێی ئەو وردەکاریانە بێ تاوەکو ئێستا لە کۆمەڵگە گەیمینگ ئەو بیردۆزەیە هەیە کەوا ڕۆکستار بەنیازی DLC-یەک بووە بۆ ئەم دەفرە فریوانە کە پرۆژەکە کانسڵ کراوەتەوە گەرچی UFO-یەکان هەرماون وەکو هێلکەیەکی هەڵنەهێنراو یاخود نهێنیەک ڕۆکستار هێشتوو یارتەوە لۆکەیشنەکان بریتین لە کامپی هیپی لە کەناراوی ساندی شۆرس و لەسەر ناوچەی 51 یاخود بە ناوچە سەربازیەکە دەناسرێ لەگەڵ سەر سی ئای چیلی چۆنیش بەدیار دەکەون کاژمێر سەی بەرە بەیان بە کاتی یاریەکە و باران ببارێ بە ئاسمانەوە دەبیندرێن ژمارە چوار جنۆکەکەی سەرچیاکە یەکێک لە نهێنیە زۆر ئاشکراکراوەکەی جی تی ئەی 5 جنۆکە یاخود تارمایی ئافرەتەکەیە بە ناوی جۆلین کرانلی ئێڤانس لەسەر چیای گۆردۆ ئەو ئافرەتە لەلایەن هاوسەرەکەی وە کوژراوە کە ناوی جۆ کرانلیە لەسەر لووتکەی ئەو چیایە فڕێدراوەتە خوارەوە گەرەتانەوێت کاردانەوەتان لەگەڵ ئەم خاتونە جوانە سەرنجڕاکێشە هەبێ پێویستە لە نێوان کاژمێر 11 بۆ 12 شەو بە کاتی یاریەکە بچنە سەر چیاکە و بۆ کاتێکی کەم ئەو جنۆکێ بەدیار دەکەوێت گەر بە سنایپەرێک سەیری بکەیت لە کاتی ونبوونیشی ناوی جۆک لەسەر بەردێک بە خوێنەوە بەجێ دەمێنێت کە ئاماژەیە بەوەی هاوسەرەکەی کوشتویەتی ئەو هاوسەرەشی خۆی کاندید کردووە بۆ ئەوەی ببێتە پارێزگاری لۆ سانتۆس و لە چیرۆکی یاریەکە و کەسە هەیە ژمارە پێنج بوونەوەرە ئاسمانیە بەستووەکە ئەم نهێنی هەر لە سەرەتای یاریەکە و هەموو گەیمەرێک زۆر بە ئاسانی دەتوانێت بیبینێ گەر لە سەرەتاوە مەرحەلەی بانک بڕیەکە بکەیت یاخود دووبارەی بکەیت و بێتەوە سەرەتای یاریەکە گەیمەران لێرە کاتێک لە بانکەکە هەڵدێن لەسەر ڕێگەی سەرەکی گەر لا بدەن لەسەر ئەم ڕووبارە بەستووە بوەستن گەر بیتە خوارەوە لە ناو ئۆتۆمبیلەکە لاشەی بوونەوەرەشی ئاسمانی دەبینی لەناو ڕووبارەکە بەستوویەتی دیزانیان بوونەوەرە ئاسمانیە زۆر بە زینەمۆرفی فیلمەکانی ئێلیەنس دەچێت و پێمان وایە وەکو گەیمەران پەیوەندی بە دەفرە فڕیوەکە هەبێت هەرچەندە ڕۆکستار بە فەرمی باسی نەکردووە کە پەیوەندیان هەیە یاخود نا بەڵام بوونەوەری ئاسمانی بۆ جارێکی دیکەش لە یاریەکە پەیدا دەبێتەوە کاتێک مایکل دەچێتە لای حەشیشخۆرەکە یاخود ئەو کەسێکە ڕێکلام بە مادەی هۆشبەر دەکات کاتێک مایکل تاقی دەکاتەوە ڕوبەڕووی بوونەوەری ئاسمانی دەبیتەوە ئەمانە پێنج لە سەدان نهێنی یاری جی تی ئەی 5 بوون بۆ بینینی ڤیدیۆی زیاتری لەم جۆرە لایک و ڤیدیۆ لەبیر مەکەن سەبسکرایب چینەڵ بکەن کە باشترین ڕێگایە بۆ ئەوەی ئاگاداری ئەپلۆدە ڕۆژانە بن دەتوانن لە فەیسبوک و یوتیوب بینەری بابەتەکانم بن بە ناوی ژیر تا ڤیدیۆ داهاتوو خواتان لەگەڵ
Maybe I'm so scatty because I'm 47,000 places at the same time. I'm not going to do that.